وزارتی دارایی چاوروانی رضامندی سەرۆکی حکومەت بۆ دەستکردن بە دابەشکردنی موچە. وزارتی دارایی هەرێم چاوروانی رضامندی هەرێمێ بۆ دەستکردن بە دابەشکردنی موچەی مانگی شوباتی فەرمانبەران و چاوروانەکرێ لەم هەفتەیەدا پرۆسەکەش دەست پێ بکات. وزارتی دارایی هەرێم لە ئێستادا بە داهاتی ناوخۆ کورتێنانی پارەی تایبەت بە موچەی پڕ کردۆتەوە. زیاتر لە 900 ملیارد دیناری بەردەستە بۆ دابەشکردنی موچە. ئەم زانیاریانە لە کەناڵی کورسە ئیشێکی نیشتیمانی کوردستان بڵاو کراوەتەوە. باپێی زانیارییەکان وەزارەتی دارایی لە ئێستادا چاوەڕوانی ڕەزامەندی سەرۆکی حکومەتەوە تا دەست بکات بە دابەشکردنی موچە و چاوەڕوانەکرێ لەم هەفتەیەشدا پرۆسەکە دەست پێ بکات. نزیکەی دە ڕۆژە وەزارەتی دارایی عێراق زیاتر لە 600 ملیارد دیناری بۆ موچەی فەرمانبەران خستووەتە سەر ژمارەی وەزارەتی دارایی هەرێم. بەڵام وەزارەتی دارایی دەڵێت تا تەواوی پارەی موچەی فەرمانبەران نەنێردرێ پارەکە وەرناکرێن. 51 ڕۆژ لەمەوبەر وەزارەتی دارایی یاریم موچەی مانگی یەکی فەرمانبەرانی دابەش کرد. ئێستا وادەی دابەشکردنی موچەی مانگی شوبات نادیار لە کاتێکا مانگی سێ لە کۆتایی نزیک دەبێتەوە عێراق موچەی مانگی سێ دابەش دەکات. هەروەها هەرێمی کوردستان لە ساڵی ڕابردوش موچەی مانگی دە و یانزە و دوانزەی دابەش نەکردو. ئەمساڵیش موچەی مانگی دو و سێی دابەش نەکردو. لە ماوەی شەش مانگی ڕابردوودا تەنها یەک موچە بە فەرمانبەرانی هەرێمی کوردستان دراوە کە تەنها مانگی یەکی 2024. هاوڵاتیانی هەرێمی کوردستان و موچە خۆران بوونەتە قوربانی ململانی سیاسی نێوان هەولێر و بەغداد. هەولێر و بەغداد ناتوانن کێشەکانیان کۆتایی پێبێن و موچەی فەرمانبەرانیان بەرامبەر بە یەکتری کردووەتە کارتی فشار.